قسە و باسکردن لەسەر بەرگی چوارەمی بیرەوەریەکانی یەکێک لە کەسایەتە دیارەکان کە تا بابانە. تا بابان بۆ خۆی یەکێکە لە پارێزەرەکانی کورد و هەر بۆ خۆشی ساڵانێکی زۆر لە بواری خوێندنی پارێزەریە کاری کردووە، هەروەها پارێزەرێکی سەرەکی مافە ڕەواکانی کورد بوو و هەروەها تا دادوەری و تا خانەنشینیش و هەروەها یەکێکە لەوانەی کە لە بواری شانۆ و ئەدەبیاتی کوردیا ڕۆڵێکی گەورەی هەبووە، چ جای وەک بابەتی نواندن و چ جاش وەک نووسین و ئەدەبیات ڕۆڵێکی گرنگی هەبووە لەم بوارەیە. لە ساڵانی هەشتاکانا خەڵاتێکی بە ناوی بابانەوە دروست کردبوو کە ئیبەخشیە هونەرمەندانی شانۆ و شانۆکاران، ماوەی چەند ساڵێک ئەم خەڵاتەی بەردەوامی هەبوو و بۆ خۆی پێگەیەکی دیار و ڕوونی هەیە لە نێو کوردستان و کوردا. لە ئێستایا بەرگی چوارەمی بیرەوەریەکانی تابابان بڵاوکرێتەوە، دیارە لە پێشووترا سێ بەرگی لەم بیرەوەریانە بڵاو کردۆتەوە و لە ئێستادا ئاماژە بە بڵاوکردنەوەی بەرگی چوارەمیەیە. دیارە کوردۆ بەشێک لە کەسایەتیە هەرە دیارەکان هەوڵەیەن کە ژیانی خۆیان لە ڕێی بیرەوەریەکانەوە جارێک تر بنووسنەوە، هەندێکیان بە شێوازێکی نووسنەوە کە بچێتەوە سەر بابەتی ڕۆمان و خەڵک بتوانێت چێژی لێ وەربگرێت و هەندێکیشیان ئۆتۆبایۆگرافی ڕاستە و لەگەڵ هەموو ئەمانەشا بین ڕاستە، لەگەڵ ئەوەشا هونەرمەند تاها بابان یەکێکە لە هەم هونەرمەند و هەم شانۆکارەکان کە خاوەنی چەندین دەقی زۆر تایبەت و ناوازەیە و خاوەنی دەیان کتێبی زۆر تایبەتە کە هەم بە زمانی کوردی و هەم بە زمانی عەرەبیش بڵاوی کردۆتەوە، دیارە لە ئێستایا بەرگی چوارەمی بیرەوەرییەکانی خۆی جارێک تر بڵاوەکاتەوە لە دوای نووسینی ئەم کتێبە بەرگی چوارەمی بیرەوەرییەکانی تەها بابانە کۆمەڵێک بابەتی ئەمە چەشنەی لە خۆ گرتووە وەک هونەری ڕەخنە، لێکۆڵینەوە، ڕامیاری، زمانەوانی، بیرەوەری و وەرگێڕان. کتێبەکە لە 254 لاپەڕەی قەبارە گەورە پێکهاتووە و لە چاپخانەی کارۆ بە تیراژی 500 دانە چاپ کراوە و لە ڕۆژانی داهاتووشدا بڵاوەکرێتەوە. سدیق سادق لە پێشەکی کتێبەکەدا ئەڵێت، مامۆستا تەها ڕۆشنبیرێکی پڕ لە زانیاری ئاگادار و بەهەڵوێست و بەویژدانە، مرۆڤ هەرگیز لە بیستنی قسەی داناردانار و بەڕێوجێکانی تێر ناخوات، بەتایبەت کە ئەوسا دەکەوتە گێڕانەوەی ڕووداوێک یان باس و شیکردنەوەی بابەتێک. لە سەرجەمی نووسینە کوردی و عەرەبیەکانیدا زمانێکی بێ گرێ و گۆڵی هەیە. خوێندەوار کە هەتا سەر خوێندنەوەیان تا کۆتایی دەستی لێ بەرنادات و ناچار تەواوی بکات. لە نووسیندا درێژدادڕ و ئینشانووس نییە، ئەوەندەی مەبەست بووبێ پڕاوپڕ بێ بێ زیادەیە و ئامانج و مەرامەکانی خۆی دەربڕیوە و نووسیوێتی.